خۆشەویستان ئەوە گەنجەکە جانێکی زۆری هەرەبینن ئەوە زەرداوەکەیکی هەموو پێ و نووسرا ئەوە هەموو التیهاباتی کردیە ئەستور بووە هاتە تەواوی مهرەبانی لە تەواوی مهرەبانی پاش فحوساتیان لەبۆ کرد بۆتیان پێویستە عملیاتی لەبۆ کرد چکە بەردەکە گیر بووە هاتە مەشاکل خۆشەویستان ئێستا دێن چی دەکەین دێن فشی دەکەینەوە حرەکە چیلۆ دەکەین بسم الله اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا ئێستا ئەوە برما ئەو تووبەمان بردە ژۆرێتە ئەوەی دەبینە ژۆرێ هاتە مەشا دیتان لێقۆپێنینەوە دیتان ئەوە دەبینی ئەو قڕاوی لێ هات ئەوە کچکەمان کردەوە دیتان ئەها بزانە چمان لۆ کرد ئەو جەدێ ئەوە ناویمان بەتار کرد ئەتۆکی ناویمان بەتار کرد دێن چی دەکەین دێن ئەو کونەیەی دەیگرینەوە ئەبۆ شێوەیە گرتمان بزانە کودەری دێنین باشە ئەوە زۆر گەورە بوو نە گەورە بوو تەمەشاکە چەند گەورەیە ئەو زەرداوەیە ئەوە تەبیعیەوە بەتارمان کردی ئەو حالەیە ئەوە نامانەوێت پێنجی هەرزڕێنی دەوانێت بە جیهازی ئەو حالە ئەو جیاز دەبێنە ژۆرێکە لە ناوی ئەو حالە دەیسوڕێنی ئەوها ڕێەکەی دەکەینەوە ئەوها وردە ئێستا پێتان دەرم بزانە چەند بەردی گەورەی هەبووە ئەوە ئەوان بۆ حرەکەی نییە ئەو حالە دەیسوڕێنی لە گەری وردە ڕای دەشێشی دەیسوڕێنی هەتە مەشاکە دیتان چ دەکەین چ حرەکەی دەکەین ئەوە لە ناو کونەکەی بەردەکە زۆر گەورەیە نامانێت دژی نەخۆشکە دیتان بۆ حرەکەی ئەوەی دای سیپلایزی هەیە ئەوە لە دەیسوڕێنی دەستمان ڕادەشێشین لەگەری ئەو ئێستاکە دێن ئەوەکەی زۆر گەورەیە بەردەکەی بزان ئێستا پێت پیشانتان دەدەم بەردەکەی چەند گەورەیە ئەو بەردە گەورەیە ئەوە بەشکە دەبەمەوە تەنیشتی کاوەخۆ دەبینن ئەو هەرا دەیکەینەوە وردە دەبینن تەماشا دیتان ئەو هەرتان دیت ئەوها یا الله یا الله کە ئەزیەتی زۆری دابوو دەیدرانی بزان چەند بەردی تێدایە تەماشاکە دەرێ خۆشبەختە ئەوی بەشدارە لە میهرەبانی بزانە چەند بەردی تێدا بزانە چی تێدایە بزانە خەڵاتەیە گەباتەیە تەماشاکە تەماشا چەند ئەستور بوو ئەزیەتی چەند زۆر بوو با دوای لێمان باز بکە کە چەند ئەزیەتی خواردی ئەو هەموو بەردەی هەبوو ئەمانێکەمی جار چینە خستخانەی لێ فاچ و شتەکانم کرد گوتی بەردت تێیە بەڵام ئازارش دیگە زۆر مەبوو لێ هاتمە ئێرەکەنەوە دکتۆرەی دەستیان خۆشوی وڵا لێرە هاوکاریان کردین بەڕاستی لێرە خستخانەکەش بەڕاستی زۆر چاکە یارمەتی خەڵکی دەدەن و پاک و خایەنەوە دەستخۆشی لەو کارمەندانەش دەکەین وڵڵاهی زۆر ئازارم و بێعەت زۆر بوو هەوش گوتی نابێت خۆ تاقیرکە من ڕاست بڕیارمدا ڕاستەخۆ نیشتەرگەریم بۆ بکە وڵڵا الحەمدولillah الان زۆر باشی دەستخۆشی لە خێرخوازان دەکەین کە یارمەتی مستەشفەیان داوە بەڕاستی دەستخۆشیانە دەکەین لەگەڵن زۆر باش بوون زۆر یارمەتیان داوین میهرەبانی دڵسۆزی و لێزانی